قارەمانی عیشق بووە، چونکە بەشێکی زۆری شعرەکانت باس لە ژن دەکەن، بەڵێ. خۆشەویستیت بۆ ژن، کە سەرەتاش باسی نام و گۆڕینەوەت کرد لە سەردەمی کۆندا 97ەکان، پێدەچێت یانی عاشقێکی سەرسەخت بی لەو سەردەمە. بەڵێ من عاشقی ژیانم. عاشقی ئافرەت دەڵێم. عاشقی ژیانم، ژیانیش ئافرەتیش بەشێکی گرنگە لە ژیاندا. کەواتە لەو ژیانەدا کە من عاشقی ژیانم، عاشقی خانمانم. خانمان هەمووی نەک یەک. هەر عاشقی ڕۆحی خانمان بەبێ ناوهێنان، بەبێ ئەوەی ناوی بنێین فلان خان و فلان خان، عاشقی دنیای خانمانم و لەو ژیانەدا کە من عاشقیم، بەشێکی عەشقەکە بەر نیشتیمان ئەکەوێ، بەشێکی عەشقەکە بەر خۆم دەکەوێ، بەر تەندروستیم، بەر گرنگی پێدانم بە ژیانی خۆم، بە بەهرەکانم، گرنگی پێدان بە بەرژەوەندی گشتی، بە کۆمەڵگاکەم. کاک ئاکۆ با بە کورتێکێ بڕێنەوە، مەبەستی من لەوەیە عاشق بووی؟ بەڵێ بەردەوام عاشقم. لەوەتەی پێش ئەوەی فام کەمەوە هەستم بەو عەشقە کردووە، لە پێنجی ئیبتیداییەوە هەستم بەو عەشقە کردووە. پێی گەیشتی؟ نا بۆ پێگەشتن عاشقی نەبووم، عاشقی بووم کە مەستم لە جوانیەکانی، مەستم لە جوانیەکان، لەو جوانیانەی کە لە خانمدا دەیبینمەوە، هەر لە جەستەیەوە، هەر لە ڕوخساریەوە، هەر لە میهرەبانی و ناسکیەوە. عاشقی هەموو شتێکی ئافرەتی. عاشقی هەموو جوانیەکانی ئافرەتم، بەڵام بۆ پێگەیشتن نا، بۆ پێگەیشتن و تەمەتوع و شەهوەت نا. دەستت خۆش بێت کاک ئاکۆ، قسەکانت زۆر شیرین و خۆشن. ئاکۆ گیان وەختمان تەواو بووە، کۆتا قسەت بۆ بینەران؟ کۆتا قسەم بۆ بینەران، سوپاسیان دەکەم، چاویان ماچ دەکەم کە لە کاتی خۆیان گرت گوێیان لە من گرت و سوپاسی ئەم کەناڵە جوانەش دەکەم، کەناڵی دیموکراسی، بژی کەناڵی دیموکراسی. کوردستان بەو کەناڵ و بەو میدیا جوانانەوە جوانترە. مایکەکەتان ماچ دەکەم. سوپاست چاوتان ماچ دەکەم. سوپاست دەکەم کاک ئاکۆ گیان دووبارە بەخێر بیت. ئازیزان و خۆشەویستانی دیموکراسی گەیشتینە کۆتایی پرۆگرامی ئەمجارەی گوڵشەنی ڕاستەوە پرۆگرامێکی دیکە و گوڵشەنێکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ بێت. ئاکۆ گیان تۆش بەخێر زۆر سوپاس. زۆر سوپاس.